بناوی خواهی گورو مهربان بینرهای تلویزیون زاگرس لحچو یک من سلاتن لیبی پی خوش حالین که زارش تل برنامه کشتوکال بیوی عزیز و خوش ازدگینو هیوا دارین سرزم برگو و بابا تیل قیام زارش جگا سود و رزامندی ایوی عزیز بی چند سالیک پیش استا پروژهشی تایبت بزیتون لکردستان دستی پی کرد لپروژه داد دیار بو پیداویستی دامزران نیباخی زیتون بسر زور لزوتیارانی کردستان دابش کرا بوی که پره با چانی داری زیتون بدره لکردستان او زیتونه که دره زوتیاران شفلکان دیار بو زور بی لو زورانه بون که بو درهنانی زیت بکرده بوی که زوتیار بتوانیتن لسه زوی که خوی سرساویش که دهات بدست بینی و تایبتش که ایمه دزاین زیتی زیتون زور گرنجی هیا لروی تندرستی و ایستا دوای ردبونی او سالانه که زیتونه که گیشتا قوناغی برگرتن برهمکشی باشا پیوز با دکاتن که بیلو بکریتو چون او برهمه هیچمن اما ساغی بکینوا دیارا وزارت کشتوکالو سرساوکانی او لرگای پیوندیکانی بتایبتی لگر ولاتی ایتالیا استا پروژه که پری پیدری بوی که بتوان ریتن او باخ زیتونانه هیا بشیوه چی چالاکانه و بشیوه چی کاریگریانه او سودی لیور بجیریتنو او کسانش که باخی زیتونیان لسه زویکانی خویان دامزرندو و سودبندو ولاتی ایتالیا برا بوزه چی ترخان کرده و که هاوکاری لبا هرمی کردستان لبا هری کشتوکالو بطایبتش لبا هری زیتون با هاوکاری پیمانگای سیام لهرمی باری لایتالیا پروژه که بریتی لدابین کردنی امری یعن کارگای بلین برهمینانی زیتی زیتون گره بستیش من انزام ده لگل کمپانی پارالیسی بریار لماوی سیمانگ کارگه که بگاته هولیره و نمامگه زیتونی خبت من ترخان کردیه لیندر شوی من رو دیاری کردیه کلوی اندر دامرده سرپرشتی کردنی کارگش هر دکیوت سر جوتیارانی خوان باخی زیتون دوای اوی ریخ راو چی تایبت با زیتون لو خویان پیگ دینن لو اون بابتش هفته رابردو کوبنو اکمان لدیوانی وزار لگریان انزام ده هنگایو سر تایان دست پیگ کردیا با ریخ راو کو لو دامزراندنی کارگکا لجوری پارالیسی ها طاقه که 1500 تن زیتونه لکاج امریکا شچی باشه لبا کردستان و لو خوان باخه کانی زیتون هول داده ایم بزنید لعین داده هماشت انزام بدریتن لبا بای لپارزگای سلیمانی و گریمانیش دوستیاران سودی لیور کرد خوی به بنظر جمعه داری زیتون میلیون چی رد کردی لکردستانی بلام بلی چندی لگیشتی تراده برهم اوی او باخانه که وزارتی کشتوکال انزامی در لدوهزار و هشت و دوهزار و نو دوهزار و ده ایسه لسرطای برهمینانی تی دو سال جوتیاران دنالینن لوی که برهمکانی ناتن لبازار ساخنو لبروی کارگه کنیتنی یک کارگه کرتی تایبوت ویشر لدورو بری هولی ریا اوش فریای اون در برهمه ندکت لبرند او امیر او چشه اگر بود زینه بای خوی برنامه کوابو علاس دهوکو سلیمانی و هولی رو گرمیان دا برید بلام او ایستا کرای بستنیا پیما کرای او انزام بده که بینی هولی رو دهوکی بلوی جوتیاران سودی دیور گرن دگر ایمو سر پروژه که بیز گروی سه خولی راهنانی هی ام پروژه لبو کارمندانی خومن رجنکانی زیتون لپارزکان که سردانی ولاتی ایتالی دکن لو پیدا کردین زیادترین شهر زایی لسر لبواری زیتون و برهمینانی زیتی زیتون دیگه لوش هینانی سه تا چار کارمندی خویان که شارزان لبواری زیتون یک لبو اوی حلپاتین که انزام دادریتن و که اوی او رو استا انزام دادریتن دومیان لبو کنترول کردین در دون خوشکانی زیتون سه امینی لبو تصنیف کردن لبر اوی مستان دک لگومانی لجورکانی که لای خومان هی لدارکان بطایبتی او باخانه کونه که وزارتی کشتوکال انزامینه ده دمانه اوانه
سر لنوێ بگەڕێنەوە بزانین چ زۆرێک باشە و چ زۆرێک باش نیەوە لای بین ئەوەی باشەکەشە زیاتر پەرێ پێبدەین لە نەماوەکانی زەیتون زیاتر بەرهەمی بێنین. پرۆژەکە دامەزرانی باخی زەیتونی تازە لە خۆ ناگری. نەخیر تا ئێستا لە خۆر ناگری، بەڵام لەو پرۆژانەی کە وەزارەتی کشتوکاڵ ئەنجامیدا دەستنیشانی سێ باخی زەیتونمان کردێ لە هەر پارێزگایەک دەکات 12 باخ جوتیارەکان، ئەوانە لە سەرەتای وەرزەکەەوە دەست پێ دەکرێتن لە هەڵپاتینەوە کە ئێستا ئەنجام دەدرێتن، دواترە ڕێنماییکردنە لە ڕووی ئاودان و هەروها پێینکردن و تا دەگەینە کۆتایی کە ڕنینی بەرهەمەکە دەکرێتن و پرۆسی بەرهەمێنانی زیتەکەشی لە بکرێتەوە. دیارە لای خۆمان تاکو ئێستاکە شارەزاییەکی زۆر ئەوتۆنیە لە پەروەردەکردنی داری زەیتون. داری زەیتون وەک دارەکانی دیکەی بەرهەمهێن دیارە پێویستیان بە هەڵپاتینە. هەڵپاتینی داری زەیتونیش دیارە تایبەتمەندی خۆی هەیە، چونکە ئەو دارە هەمیشە سەوزە. لە میانی ئەو هاوکاری و هەمەهەنجەی کە لە نێوان وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو هەروها کۆمپانیایەکی ئیتاڵی ڕێکخرایە، ئەوە هەوڵدراوە کە شارەزایەکی هەڵپاتین ئیتاڵی بێتە کوردستان. لێرە لە پارێزگاکانی هەرێمی کوردستان لە هەر پارێزگایەک بە شێوەیەکی جیا دیارە خولی تایبەت بۆ دووتیاران دەکرێتەوە بۆی کە شارەزایی لە شێوەی هەڵپاتین وەربگرن، بۆی کە ئەوانش بتوانن دوا ڕۆژ دارەکانی خۆیان هەڵپاتن، هەروها ئەو شارەزایش بگوازنەوە بۆ دووتیارانیکە. مەبەست لە هەڵپاتینی داری زەیتون چیە؟ چەند جۆرە هەڵپاتینیشمان هەیە؟ The first, I would like to tell you thanks for زۆر سپاسان بکەم بۆ ئەوی کە دعوت کراین لەلایەن پەیمانگای نێودەوڵەتی ئیامەوە کە کار بکەین لە هەرێمی کوردستان. ئێمە زۆر خۆشحاڵ دەبین. لە ڕاستیدا پرونینگ یان هەڵپاتین زۆر زۆر گرینگە بۆ داری زەیتون. هەڵپاتین زۆر باشە بۆ ئەوەی هەموو ساڵان بەرهەممان هەبێت، بۆ ئەوی بەرهەم بەردەوام بێ هەموو ساڵان. هەڵپاتین دەبێتە هۆی باشکردنی سەحەتی دارەکە، تەندروستی دارەکە، هەروەها بەرهەم باشتر دەبێت لە هەموو ساڵانی داهاتوودا. لە ساڵێکەوە ئەمە دەست بە هەڵپاتین دەکەین. We can start from the second year, the third year according to دەتوانین بە شێوەیەکی گشتی هەڵپاتین ئەنجام دەدرێت لە ساڵی سێم و لە ساڵی چوارەم، بەڵام هەروها دەشکرێت بە شێوەیەکی گشتی لە سەرەتادا بۆ ڕێخستنی شێوەی دارەکەیە. هەروەکو باسم کرد لە ساڵی سێم و چوارەم، هەتا ساڵی سێم و چوارەم بۆ ڕێخستنی دارەکەیە، بەڵام لە بۆ ساڵانی دواتر تەنها بۆ باشکردنی بەرهەمەکەیتی. بەڵام هەڵپاچنەکە بە شێوەیەکی زۆر کەم دەبی لە کە هەموو ساڵان ئەنجام دەدرێت بۆی بەرهەمی باشمان بێت. ئێستا ئەگەر دارێکی زەیتون هەڵبژێرین، یەکەم جار چۆن سەیری دارەکە دەکات و لە کوێ دەست پێ دەکات لە خوارەوە یان لە سەرەوە؟ چ خاڵێکی لە بەرچاوی خۆی دادنی؟ The first step is to clean the suture. After that, to cut لە هەنگاوی یەکەم داوا پێویستە ئێمە هەموو لقە سەرچەکان بڕین ئەوانەی کە عەرێ پێڵن سەرەتانات کە لە خوارەوەیە. لەسەر ئەوەی دارەکە لە سەرەتاوە لە لقە بچووکەکانەوە دەست پێ دەکەین بۆ لقە گەورەکان. لقە گەورەکان ڕێژەیەکی سەوزی زۆری تێدایە، بەڵام ئەمە بەکەڵک نایە بۆ مەبەستی ئێمە، کە مەبەستمان بەرهەمێنان زێ کرد. تەقلیمکردن لەسەرەوە بۆ خوارەوە دەست پێ دەکات بە شێوەیەکی گۆی وەکو گۆی زەوی دەبێتن، شێوەیەکی ڕێکوپێک دەدێنێت کە هەموو دارەکە متوازن بێ، شێوەیەکی متوازن وەربگرێ. بەرزی دارەکە لە چەند ڕەت نەدات؟ هیچ ڕێنماییەکی تایبەتمان نییە بۆی بەرزی دارەکە چەند بێت، بەڵام بە شێوەیەکی گشتی 3 تا 4 مەتر بێ باشە، چونکە ئەگەر بەرزتر بێ بۆ دوورینەوەمان زەحمەت دەبێت. ئەو لقانەی بە ئاسۆی زیادیان کردووە بۆ تەنیشت هاتوونە، ئەوانە چۆن مامەڵیان لەگە بکەین؟ It's better to cut and to reduce because the olive ئەگەر لقەکان لە زۆر لە بۆتەنیشتەوە یان بۆ ڕاست چوبوون یان بۆ چەپ، وا باشترە ئێمە تەقلیمەکردنەکە بکەین بە شێوەیەکی یەکسان کە متوازنی دارەکە بپارێزین. لەبەرەوەی لەوانەیە ئەو لقەی کە دەردەجێ بە شێوەیەکی زیاد لە حەدی دارەکە دەبێتە هۆی ڕۆژ ببێتە هۆی سوتاندنی ئەم لقە و زەرەر بە دارەکە دەگەیەنێ. زۆر زار باسی ئەوەی دەکەین کە ناو دارەکەی کراوە بیتن، ئەوە گرنجەکەی لە چدایە؟ Because inside of the tree, in general, we have high humidity.
harvesting. لیره د دوه مز بسی سره چې هي بو اوې درکه بشوي کې کراو به یکم زار بو کم کړنوې را دی شې لنه او درکه کده به ته نه خوشي دوهم زار برهم هنان زيتون لنه او ګرانتر د به بو دوری نه وای د برهم دیوا باشتره زیاتر اهتمام دین به دروي روی دروي درکه لسرت لقتي زيتون دګري دار زيتون لسلقي تنصاله زيتون دګري زیاتر به برهمه لقه کاني دی اولیو ای پروڈیوس داری زیتون زیتون برهم دهندرد لسر لقی دو ساله بوی لکاتی هل پاچین هم پیویست اگه داری او بین که او تازه جکان لقه تازه جکان زور نبرینه و لبر اوی برهمی زیتون لم لقه تازانه و درده چه لقه کونکان برهم نادن نه خیر لقه کونکان برهم نادن هل پاچینی داری زیتون لبو زيتي بي يعني لبو خوارني سر سفر بي جاوازي هي No, it's the same. Production, the pruning for جاوازي لنوان باغتي زيتون كبو برهمنان رون بكار بي انبو خواردن بهمان شوية بحلپاتين اكا بهمان شوية انجام دادري هند زهري شوية داري كبو هر دومو بز بكار دي دتو اندري بو زيت برهمنان زيتون هر وادة تو اندري بو خواردن بكار بي اندري خاله چی زور گرن که او پی باشه بگین زوتیاران یا خوان بخ کن خو من کرتای بکن لکاتی حل پاتین ده The first is the importance of the olive بشوی که گشتی پیویست زور اگداری بغتی زیتون بین چون که بغتی زیتون بکر دهندرد لبو برمینان رونی زیتون هر وحا با مبستی خواردنش دوام جار بو بردوانبونی برهمه کمان پیویست همو سالان پرونینگ یعنی حل پاچین بکر انجام بدریتن خوشبختانه اوی که من دبینیم لحریمی کردوستان درکانی زیتون زور تندرستیانه و زور باشه بوی لیست دادا پیویست به هیچ معامله یک نکه که بوی انجام بدریت هر وکو لو عقدی که لنیوان حریمی کردوستان و لگل زانکوی سیامی باری انجام دراوه مبستی سرکی بو زیاد کردنی برهمی زیتون لحریمی کردوستان خاله کی تری گرینگ لام پروژه دا اویا که کردنوی مارکت بو فروشی بو بازار کردنی بر همی زیتون لحریمی کردوستان که لام پروژه دا تیدا باز کرد هیوا دارین او همه هنجی بردوامی به طیبتی که استالو قناغ دا که بری زیتون پیگشت و پیوز بو دکردن که کرگه چی گوشینی زیتون ما حبی بو در هنانی زیت دیاره او کرگهش بره ویا بگمان او دبیتا هوکاریک بو او که زوتیاران دلیان خوش بی بو با خانه که دام مزران دوا هر وها او پروژه که پروژه زیتون بو چندین سالا که ایشی دستر دکره امازه که خوی بپیچه اینتونو سوده چی عبوری باشی هبید